وەڵامی سالم بۆ چامەکەی مەلا خدری نالی. جانم فیدای سروەکە دەی با دەکەی سەحەر. ئەی پەیکی موستەعید لە هەموو ڕای پڕ خەتەر. ئەی میروەحەی جەماڵی مەئاسای دڵبەران. وەی شانەزەن بە کاکۆڵی تورکانی سیم بر. جا ڕووکەشی مەنازلی جانان لە خەڵوەتە. فەڕڕاشی فەرشی سەبزە بەهاران لە دەشت و دەر. ماڵش دەدەی بە دەم لە دەمی خوابی سوبح دەم هەم زوڵفی قیرگونە و هەم چیهرەی قەمەر. باری لە سروەکەت بە شنەی ئەنگەبینی گەز. کردوویە جونبوشت بە هەماغۆشینەی شەکر. وەختی تەوافی عارزی دڵبەر شنۆی تۆ لەغزش دەخا بە تۆڕڕە لە سەر تا بە پێی کەمەر. کەی دێتە خەندە خونچە دەمی بێوەزی دەنت گەر تۆ نەبی درەختی چەمەن ناگرێ سەمەر. ئیحیا کونی جەمیعی نەباتاتی عالەمی ڕەعناکشا لە تەربیەتت قامەتی شەجەر. ئابی حەیاتی ئاتەشی ئەفسوردەیە دەمت تەحریکی تۆیە گڕ لە تەنورا کە دێتە دەر. میحنەت ئەوەندە زۆرە دڵم هێندە تەنگ بووە. میحنەت ئەوەندە زۆرە دڵم هێندە تەنگ بووە. دوودی هەناسەی سەحەرم هەوری گرتە بەر. دوودی هەناسەی سەحەرم هەوری گرتە بەر. میحنەت ئەوەندە زۆرە دڵم هێندە تەنگ بووە. دوودی هەناسەی سەحەرم هەوری گرتە بەر. میحنەت ئەوەندە زۆرە دڵم هێندە تەنگ بووە. دوودی هەناسەی سەحەرم هەوری گرتە بەر. هیممەت کە چابووکانە بە ئیجرای مەتڵەبم لەم سەر بڕۆ وەکوو بەرید و لەوێ بێ وەکوو تەتر. بۆ موڵکی شامە نامەی من سووی نالییە. هەر حەرفی ئەو لە وەزعی ویلایەت دەدا خەبەر. پرسیویە زاهیرەن لە ڕەفیقانی یەک جیهەت، ئەحواڵی ئەسڵی شەهر و موقیمانی سەر بە سەر. لەو ساوە حاکمی بە ستەم دەربەدەر کرا، نەیدیوە کەس لە چیهرەی کەس جەوهەری هونەر. تا بوو بە جای مەتڵەعی خورشیدی موڵکی ڕۆم، سووتا گیاهی تیشنە و خوشکیدە بوو شەمەر. ناکەن هەوای هیچ کەبابێ زەلیلی شەهر، بوریانە بەس لە ناری غەمە پارەی جگەر. جوز گاهی ئاه و گریە لە ئەیامی ڕۆمییە، نەمدیوە وا ببێ لە فەرحدا لەبی شەکر. سەیوان پڕە لە شەخسی ستەمدیدە خوار و ژوور، هەر قەبری پڕ غەمانە بە هەر لا دەکەم نەزەر. جێی تورکەکانی ڕۆمە دەر و ژووری خانەقا، غافڵ هەموو لە جای مریدانی باخەبەر. ئەو حەوزە پڕ دەبوو کە وەکوو چاوەکانی ئەو، تەغیرە ئاوی وەک دڵی مەردانی پڕ کەدەر. ئەو دەشتە جایی یاری یارانی حوجرە بوو، یەکسەر مەقامی ڕۆمییە هەر وەک تەهی سەقەر. سووتا دڵم بە حاڵەتی جۆباری سەر چنار، لێڵاوە چەشمەساری وەکوو چاوی بێ بەسەر. زستانی ئەوەڵین بوو دڕا بەرگی شێخەباز، ڕۆمی ئەوەندە شوومە لە شەخسیش دەخا زەرەر. وەک پیری خوردساڵە خەمی داری پیرمەسوور، مەشغووڵی لەغزشە هەمە جا پای تا بە سەر. ئەو بەردەکانی ناوی نرا قەسنی شەخسەکەی، دایان بە شاخی دارەکەیا تورکی بێ هونەر. وەک چاوی بێغەمانە هەموو شیوی ئاودار، بەس موشکیلە لە چەشمەی ئەو قەترە بێتە دەر. ئەوسا مەکانی ئاسکە بوو کانی ئاسکان، ئێستە لە دەنگ و ڕەنگی ئەڕۆمی پڕە لە کر. ئەمڕۆ فەزای بازیگە جایی ڕەهزەنە، لەو دەشتە دێ لە غەیبەوە ئاوازی الحەزەر. تا دوزجۆی نیمە شەبن تورکی بێ نیزام، دوزدن هەموو لە خەرمەنی مونعیم وەکوو شەرەر. شەهرێکە پڕ لە زوڵم و مەکانێکە پڕ لە شین، جایێکە پڕ لە شۆڕ و وڵاتێکە پڕ لە شەڕ. سەربانی پڕ لە گەژدوم و دیواری پڕ لە مار، گوداڵی پڕ لە ڕەهزەن و سەحرای پڕ خەتەر. دڵ نایەڵێ بڵێم چییە سامانی حوجرەکەی، هەر تۆڕی عەنکەبووتە حیجابی بیروون و دەر. نایێ سەدا لە پەنجەرەکەی جوز فیغانی جوخت، غەیرەز شەقامی مووری نییە شوێن و پێ گوزەر. تخوا بڵێ بە حەزرەتی نالی. تخوا بڵێ بە حەزرەتی نالی. دەخیلی بم. دەخیلی بم. بەم نەوعە قەت نەکا بە سولەیمان. بەم نەوعە قەت نەکا بە سولەیمانیا گوزەر. سالم سیفەت لە بێکەسیا با نەبێ هیلا. سالم سیفەت لە بێکەسیا با نەبێ هیلا. من کردم. من کردم. ئەو نەکا لە غەما خوێنی خۆی هەدەر. ئەو نەکا لە غەما خوێنی خۆی هەدەر. ئەم موڵکە نەزمی نابێ بە بێ زەبتی واریسی. ئەم موڵکە نەزمی نابێ بە بێ زەبتی واریسی. بێ ئەو. بێ ئەو. بە قەسدی ئەم تەرەفە. بە قەسدی ئەم تەرەفە. با نەکا سەفەر. با نەکا سەفەر.